سوپاس بۆ جەنابت، ئێمە لەسەر بانگێشی پارێزگار هاتبووین بۆ ئێرە بۆ تاوتوێکردنی کێشەی زەویوزار و کێشەی خزمەتگوزاری، بە تایبەتی کێشەی زەویوزار کە لوجنەیەک تەشکیل کرا کاتی خۆی لەسەر کێشەکانی گوندی شەناغە، ئێستا ئەو تەوسیاتە گەیشتووە بە پارێزگار، ئێمە هیوادارین بە زووترین کات ئەم تەوسیاتە جێبەجێ کرێ. ئێمە دایمەن گوتوومانە شتێکمان ناوێ زەرەر بە کەس بدا و شتێکمان ناوێ لە دەرەوەی یاسا بێ، فە ئێمە بە یاسا دەمانێ، خۆشتان زان بڕیارەکان هەمووی هەر وەشاندنەوە، ئێمە ئێستا بووینە خاوەن زەویەکان بە ڕەسمی، بەس مەوزوعی وەختە تا ئەم بڕیارانە جێبەجێ دەکرێ، بەڵام وەعدیان پێماندا لوجنەیەکە بە زووترین کات تەشکیل بکرێ بۆی ئەم قەتعانەی کێشەی لەسەرە دیاری بکرێ ئەوانەی تر ئیشی خۆیان بکەن. هیچ کاتێک دیاری کراوە بۆی کە دەست بکرێت؟ هیوا نا کات دیاری نەکراوە بەس لە هەفتەی داهاتوو دەست پێ دەکا هیوادارین سوپاس پابەندی بێ. باشە ئەگەر کارەکان دواخرا یان نەکرا کاری ئەم لیژنەیە بە پێی پێویست نەبوو چی ئەکەن؟ ئێمە تەبعەن من پێم وایە ناتوانن لەبەرئەوەی ئەمە بڕیاری سەرۆک وەزیرانە هەم ئیدارەی کەرکوک خۆی نایەوێ ئەو مەوزوعە بکە هەمیش جەیش نایەوێ ئەم شتە بکە ئەمە سەرووی خۆیەتی بۆی ئەم کێشەیەش هەر نەمینێ خۆ ناکرێ ئەم کێشەیە هەر بمینێ حەلی ئەم کێشەیەش لەوە زیاتر نییە و بڕیارەکانیش لە پەرلەمان دەرچووە ئەمە زەویانەمان هەمووی هەر وەشان خۆ ئەم ڕۆژ نەبێ بەیانیە بەڵام ئێمە ئەوەندە ئەڵێم ئێمە لەسەر زەوی خۆمانین زەویش نادەین ئەگەریش جێ بەجێ نەکرێ ئێمە ئەو کات قسەیەترمان بۆ مەوزوعە دەبێ.